کاتژمێر شەشی بەیانی ئێمە وەکو پۆلیس ئاگادار کراینەوە بە بوونی دوو تەرم لە گەڕەکی شارەوانی، پاش گەشتنی هێزەکانی بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگای هەڵەبجە بەشی پۆلیسی ناوشار و تیمی بەڵگە و تاوان دەستمان کرد بە لێکۆڵینەوە بۆمان دەرکەوت کە دوو کەس کە خەڵکی پارێزگای هەڵەبجەن کەسێکیان تەمەنی 41 ساڵە پیشەی کەمەندامی سەنگەرە بە ناوی دیوان حەمەشەریف ڕەحیم و کەسێکی تریش بە ناوی هاوکار بەختیار عەلی کە تەمەنی 22 ساڵە، دیارە ئەم دوو کەسە کاکەیین و خزمی یەکترین، لە ماڵێک لە گەڕەکی شارەوانی پێکەوە بوون، کوژراون. پاش گەشتنی تیمەکانی ئێمە دەستمان بە لێکۆڵینەوە کرد، تەرمەکانمان گواستووەتەوە بۆ طب عەدلی شارەکە و لێکۆڵینەوەمان لە ڕووداوەکە دەست پێکردووە. ئەو دوو کەسە بە چەک کوژراون و ئاسەواری فیشەک لەسەر جەستەیان هەیە. و لە کاتی ئێستا لەگەڵ پزیشکی دادی شارەکە ئەمانەوێ درێژە بدەین بە لێکۆڵینەوەکانمان و و هەوڵەدەین بگەینە ئەو ئەنجامەی کە کێ ئەو تاوانەی ئەنجام داوە دەستگیری بکەین و ڕاپێچی بەردەم دادگای بکەین. ئێمە لێکۆڵینەوە لە ڕووداوەکە ئەکەین، هەر کاتێک تۆمەتبارەکەمان دەستگیر کرد یان تۆمەتبارێک بوو دوان بوو سیان بوو چوار بوو کەسێک بوو ئێمە دەستگیرمان کرد ئەو کاتە ڕاگەنراوێکی لەسەر بڵاوەکەین و ئەیهێنینە سەر شاشەی تەلەفزیۆنەکان بۆ ئەوەی هەموو کەس بزانێت کە ئەو تاوانە لەسەر چی ئەنجام دراوە و بۆچی ئەنجام دراوە. دیارە ئەم دوو کەسە شەو کوژراون. ئەگەر کەسێک بێ دیارە نزیک بووە لێیانەوە و لەو خانووە نیشتەجێ بووە لەگەڵیانە و ئەگەر چەند کەسێکیش بووبن دیارە لە دەرەوە هاتوون. دوو چەک لە ماڵەکە هەیە و هەردوو چەکەکەش تەقەی پێکراوە و لێکۆڵینەوە لەگەڵ لە شوێنی ڕووداوەکە دەری ئەخا کە ئەم دوو چەکە هەردووکی تەقەی کردووە.